ئەمە page ی ڕسمی تویتێری دراوی ئەلکتڕۆنی بەیبی دۆجکۆینە. هەروەکو ئەزانن ئازیزان کە لە ماوەی ڕابردوودا، لە چەند ڕۆژی ڕابردوودا کە بەیبی دۆجکۆین پۆستێکی کرد testnet بە نسبەت exchange یاخود swap ی خۆی کە testnet ێکیان داناوە، ئەو کاتی تیمی بەیبی دۆجکۆین داوای لە holder ەکانی بەیبی دۆجکۆین کردبوو کە retweet و لایکەکانی بەیبی دۆجکۆین بگەنە 15,000 کەی، واتە 15,000، کە بە خۆشببختیەوە ئێستا لایکەکانی 19,000 تێپەڕاندەوە، هەروەها retweet ەکانیشی گەیشتیتە نزیکەی 17,000، کە بەڕاستی ئەمڕۆ ئێمە چاوەڕێی ئەوەین کە بەیبی دۆجکۆین ئەو testnet ەی کە دینتە بەرهەم کە هەمان swap ی بەیبی دۆجکۆینە ئایا چ فایدەیەکی بۆ holder ەکان و community بەیبی دۆجکۆین دەبێت. بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبوکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە و channel ە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە. من نیهاد معین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان، من هەرچەند باسی گرنگی swap ی ئەم دراوە خۆشەویستە بکەم بەڕاستی هەر کەمە، کە بەڕاستی یەک شت لێرانە هەیە کە community بەیبی دۆجکۆین و holder ەکانی بەیبی دۆجکۆینیش زۆر باوەفان لەگەل تیمی بەیبی دۆجکۆین. هەر کاتێک کە بەیبی دۆجکۆین داوای retweet یاخود لایک لە پۆستەکانی یەکە، بەڕاستی community و holder ەکانی بەیبی دۆجکۆین دێن و retweet و لایکی پۆستی دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆینەکەن. ئەمەش خۆشەویستی دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆین پێشانەدە کە holder ەکان و community بەیبی دۆجکۆین بەڕاستی ئەوان کە لە پشتی ئەم تیمەی قەوی بەیبی دۆجکۆینن کە بەیبی دۆجکۆین بەم شێوەیە خۆی ڕاگرتووە و ڕۆژ بە ڕۆژ بەرەو سەرکەوتنەکانی دەچێت. بەڵام لەبیر نەکەین ئازیزان کە خودی بەیبی دۆجکۆینیش زۆر بەوەفایە لەگەل holder ەکانی و community خۆی، چونکە هەر مەوعیدێک یاخود هەر قەرارێک وعدێک بە holder ەکانی بدات بەڕاستی جێبەجێەکە، کە ئەمە بوویتە شتێکی دوولایەنە لە بینی تیمی دۆجکۆین، ببورن، بەیبی دۆجکۆین و holder و community بەیبی دۆجکۆین، کە بەڕاستی بالانسەکەیان ڕاگرتووە و هەر کاتێک کە بەیبی دۆجکۆین داوای شتێک لە community و holder ەکانی یەکە، ئەوان جێبەجێ ئەکەن. و خودی بەیبی دۆجکۆین بەڕاستی زۆر قەویە، چونکە تیمیان زۆر بە systematic کارەکەی ئەنجامەدەن، چونکە هەر مەوعیدێک کە بە holder ەکانی ئەدەن جێبەجێ ئەکەن. هەروەکو گوتم کە لە ماوەی ڕابردوودا پۆستێکیان بە نسبەت swap ی بەیبی دۆجکۆین کرا کە ئەگەر ئەم تویتە بگاتە 15,000 retweet، بەڕاستی ئەمڕۆ کە مەوعیدی تی 15/8 بەیبی دۆجکۆین شتێکی گرنگ بۆ خەلکانێک بڵاو بکاتەوە بە نسبەت swap ی خۆی، کە ئەمە بەڕاستی کارێکی زۆر باش دەبێت بۆ دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆین و وای لە exchange ەکانی بەناوبانگەکە کە ئەم دراوەی بەڕاستی لە ژێر زەڕەبینی ئەوان بێ، بۆ ئەوەی ڕابکێشنانەوە exchange ی خۆیان و زیاترین قازانج لە ڕێی بەیبی دۆجکۆینەوە بکەن و ببیتە هۆی ئەوەی کە دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆین بەڕاستی نرخەکەی بەرەو هەلکشان بچێ و زۆربەی holder ەکانی لە ڕێی ئەم دراوەوە ببن بە ملیۆنێر. و لێرانەش ئازیزان پۆستی دووەم کە ئاماژە بەوەی کردووە تر لە 24 کاتژمێر بۆ پەخشی زیندووی ئەم testnet ە ماوە، کە ئێمەش چاوەڕێن بەڕاستی کە ئەمڕۆ لەوانەیە چەند نیو ساعتێکی تر، ساعتێکی تر دەست پێ بکە. ئێمەش چاوەڕێن کە بەڕاستی ئەم testnet ە چی دەبێت بۆ swap ی بەیبی دۆجکۆین و بەیبی دۆجکۆین و تیمی بەیبی دۆجکۆین چی هەیە بۆ holder ەکانی بەیبی دۆجکۆین، بۆ ئەوەی بەڕاستی خەبەرێکی دڵخۆشکار هەبێ و ئێمەش لە ڕێی ئەم meme coin ەوە بگەینە ئەو ئاوات و ئارزوانە کە لە ژیانماندا هەیە و زۆربەی خەڵکی کوردستان بەڕاستی لە ڕێی بەیبی دۆجکۆینەوە ببێت بە دەوڵەمەند. بەیبی دۆجکۆین ئازیزان دراوێکە کە لە ماوەی یەک ساڵە هاتووە نرخەکەی لە ئێستادا 801692 معاملەی پێکرێ و نزیکەی 420 کوارتە کە 231 کوارت ئێستا ماوە و هەروەها 115 کە نزیکەی 50 لە سەدا توکەنسوزی کردووە و 113 کوارت 231 کوارتی ماوە و 115 کوارت ئێستا لە بازاڕە کە معاملەی پێکرێ کڕین و فرۆشتنی پێکرێ و market cap ی ئەم دراوە 194 میلیۆن دلارە و هەروەها volume ی 24 کاتژمێری ئەم دراوە 8 میلیۆن دلارە کە لە ئێستادا معاملەی پێکرێ کە ڕۆژانە 8 میلیۆن دلار کڕین و فرۆشتنی بە دراوی ئەلکترۆن بێبی دۆجکۆین دەکرێت. گرنگترین ئەو exchange انە کە بێبی دۆجیان لەناو لیست بووە ئەتوانن لێرانە ببینن کە گەورەترینیان OKX و هەروەها پانکیک سواپ کە خودی باینەنسە لە ناو تراست والێت و بیت فۆرێکس و چەندین کۆین تایگەر و چەندین exchange ی تر هات بیت کە بێبی دۆجکۆینیان لیست کردووە لە ناو exchange ی خوان. لە ئێستادا ئەم دراوە نزیکەی ملیۆنەک و نەک نزیکەی ئازیزان گەشتە ملیۆنەک و 600 holder کە بەڕاستی گەلک زۆرە بوو meme coin ێک کە لە ماوەی یەک ساڵدا ئەوەندە community خۆی قوی کردووە و نزیکەی 1 میلیۆن و 600 holder ی هەیە. و هەروەها لە page ی ڕسمی خۆی لە تویتر کە تیکی سەحی شینی وەرگرتووە و متمانە پێکراوە و هەروەها نزیکەی ملیۆنەک و 556 هزار holder ی هەیە کە ئەمە هەموو دەبێتە هۆی ئەوەی کە بەڕاستی لە ئایندەدا ئێمە سوودێکی زۆر لەو دراوە خۆشەویستەی بکەین. بەڵام لە هەموو ڤیدیۆکان هەروەکو باسم کردووە تەنها سەبر و تەحەمولی ئەوێ بەیبی دۆجکۆینی شەروەکو ئازیزان بەیبی دۆجکۆینی شەروەکو شیبا و دۆجکۆین کە دۆجکۆین باوکی بەیبی دۆجکۆینە کە هەردووکی هەم بەیبی دۆجکۆین هەم دۆجکۆین ئیلان ماسک پشتگیری لەو دوو دراوەیەکە لە بۆ دۆجکۆین ڕاستەوخۆ پشتگیری لەیەکە بەڵام بۆ بەیبی دۆج ناڕاستەوخۆ پشتگیری لەیەکە کە ئێمە هەروەکو دەزانین کە دۆجکۆین لە ساڵانی ڕابردوودا چەند قازانجی چەند سوودی بە خەلکانێک بەخشی کە من چەند ڤیدیۆم دروست کرا و کاتی زۆر هەرزان بوو کە گوتم وەرم بکڕن. ئێستاش من ئەلێ بەیبی دۆجکۆین دەبێتە دۆجکۆینی دووهەم چونکە کوڕیەوە و باوکیان ئیلان ماسکە. ئێوە تەنها بکڕن و سەبر و تەحەموڵتان هەبێ hold ی بکەن لە ناو تراست والێتی بۆ ئەوەی لە یەک دوو ساڵی ڕابردوودا بەڕاستی ئێوە لە ڕێی ئەم meme coin ە خۆشەویستەوە ببن بە دەوڵەمەند. ئێمە هەموو چاوەڕێین. ئێمە هەموو چاوەڕێی بەیبی دۆجکۆینین بۆ ئەوەی بەڕاستی لە ئایندەدا زیاترین قازانج بدات بە holder ەکانی و ئەو کەسانەی بە تایبەتی خەلکی کوردستان کە سەبر و تەحەمولیان هەبووە و ئەو دراوە خۆشەویستەیان hold کردووە. بەڵێ ئازیزان ئەمڕۆ بە نسبەت 15 هەشت بوو چونکە هاتم بەڕاستی ڤیدیۆ لەسەر بەیبی دۆجکۆین دروست بکەم بۆ ئەوەی بزانن کە 15 هەشت چی هەیە کە هێشتا پەخشی زیندووی بڵاو نەبوویتەوە. ئێمەش چاوەڕێن لەوانە سەعاتێک دوو سەعات سێ سەعاتی تر بەیبی دۆجکۆین ئەو دەنگ و باسە گرنگەی بڵاو بکاتەوە کە بە نسبەت swap ی خۆیتی و ئێمەش بەڕاستی خۆشحاڵ دەبین کە swap ی بەیبی دۆجکۆین بێت چونکە دەبێتە سەبەبی ئەوەی بەڕاستی ئەم meme coin ە خۆشەویستە نرخەکەی بەرەو هەڵکشان بچێ. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتانە دەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر. هەمووتان بەخوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.